ئاژانسی متۆگرافی ساڵی 2010 لە لایەن هەردوو فۆتۆگرافەر کامێرا نەجم و سێبستان مایەر کە فۆتۆگرافەرێکی ئەمریکی بوو لە سلێمانی دامەزراوە و ئەم بە ئامانجی ئەوەی کە فۆتۆی ڕۆژنامەوانی بەرەو سەربەخۆیی تر ببرێت و بەرەو کاری پرۆفێشنالتر و لە ساڵی 2010 تا ساڵی 2014 32 وەرشۆپ و ڕاهێنان بۆ فۆتۆگرافەر عێراقی و کوردەکان کراوەتەوە پێشەنگای وۆرد پرێس فۆتۆ کە ساڵانە لە 35 وڵاتە ڕێکەخرێت و بە ملیۆنان کەس لە وڵاتان سەردانی ئەکەن و ئەو فۆتۆیانی لەم پێشەنگایە پیشان دەدرێ باشترینەکانی ئەو فۆتۆیانن کە لەو سێ ساڵی ڕابردووە زۆرترین گۆڕانکاری دروست کردووە یاخود زۆرترین ئاماژی پێکراوە بۆیە ئەو فۆتۆیانە ئەو فۆتۆیانن کە دەبێت هەموو وڵاتێک ئەو پێشەنگای لەخۆ بگرێت و زۆربەی ئەو فۆتۆیانەش بەڕاستی دیبەیتیان لەسەر کراوە و فۆتۆگرافەرەکانیش بە تەواوەتی بە پرۆفێشنالی و بە سەربەخۆیانە کاری کردووە. ئەو فۆتۆیانی کە براوەی ساڵن گرنگ نییە بە چ تەکنیکێکی کامێرا تەنانەت هەندێک لەو فۆتۆیانی کە گیراون بە ئۆتۆماتیکیش گیراون کە فۆتۆگرافەرەکە تەنها چرکاندوێتی بەڵام گرنگی بابەتەکان وا کات کە فۆتۆکە ببێ بە باشترین فۆتۆی ساڵ. لەم ساڵە ئێمە 142 فۆتۆی 25 فۆتۆگرافەری جیاوازمان نمایش کردووە بۆ هەر ساڵێک و ئەو فۆتۆیانەش کە لە ساڵی 2017 نەمانتوانی بهێنی دووبارە هێناومانە بۆ بەغداد و هەولێر و سلێمانی و ئەوانی 2018 و کۆتاییشیان کە بۆ یەکەمین جارە نمایشەکرێت لە ئێستا کە ئێمە لە سلێمانی ئەم نمایشەمان هەیە لە هۆڵەندا لەگەڵ 36 وڵاتیکە لە یەک کاتە ئەم نمایشە هەیە. ئێمە یەکێ لە ستراتیجیەکانمان ئەوەیە پەیوەندی لەگەڵ هەموو ئەو مؤسسە نێودەوڵەتیانە بکەین کە لە واریکاری فۆتۆی ڕۆژنامەوانی و ئازادی ڕادەبڕین کار دەکەن. یەکێک لەوانە فری پرێس ئەنلیمیتد ڕێکخراوێکی هۆڵەندیە و وۆرد پرێس فۆتۆش کە ڕێکخراوێکە تایبەت کاری فۆتۆ ژۆرنالیزمەکات. ئێمە لە سەرەتا تەنها ویستوومانە فۆتۆکانمان لەوێ بڵاو بێتەوە. دواتر هەوڵی زۆرمانداوە بەڵام بەداخۆ تا ئێستا فۆتۆگرافەر عێراقیەکان نەیانتوانیوە براوی هیچ یەکێ لە خەڵاتەکانی وۆرد پرێس فۆتۆ بن. ئەم ساڵ لە کاتی ئەوەی کە دادوەر بووین لەوێ بینیمان کۆمەڵێک فۆتۆگرافەری کورد زۆر فۆتۆکانیان نردبوو بۆ ئەوێ بەڵام عەرەبیشی تیابوو بەڵام بەداخەوە بابەتەکان زۆر زۆر گرنگن بەڵام شێوازی تۆمارکردنی ڕووداوەکان یا چۆنێتی گێڕانەوەی چیرۆکەکان لە ڕێی فۆتۆ ڕێگێکی زۆر زۆر خراپ بوو و ناتوانرێ ئەو فۆتۆیانە نوێنەرایەتی سەرجەم ئەو ڕووداوانە بکەن کە لە کوردستان و عێراقا هەن. من وەکو مێتۆگرافی بڕوای تاوام بەوە هەیە کە ئەو ڕووداوانی لە کوردستان و عێراقا ڕوویانداوە لە ماوەی 4 ساڵی ڕابردوو دەبێت بچنە ڕیزی ئەم فۆتۆیانەوە کە ئێستا لەم پیشەنگایە پیشاندراوە بەڵام نەتوانراوە لەبەرەوەی فۆتۆگرافەرانی ئێمە ڕۆشنبیرێکی وان نییە کە بزانن ئەو فۆتۆیانی ئەبنە بەبراوە ئەبێت چی بکەن یا چۆن کاپشن بنووسن بۆ فۆتۆکانیان چۆن فۆتۆکانیان ئیدت بکرێت بەمانای ئیدتی ڕەنگ دەستکاریکردن و کاراکتەر گۆڕینە بەمانای ئەوەی چ فۆتۆیەک لە دوای چ فۆتۆیەکی تر بێت بەڕاستی بەوەی ئەکادمیایەکمان نییە بۆی ماوەیەکی زۆرە فۆتۆگرافەرەکان خۆیان فێرەکەن ئەوەی شەکە لە بەربەستەکان بەڵام وەکو مێتۆگرافی زۆر توانەمان لەگەڵ فۆتۆگرافەرەکانە بینیوە بەڵام ناتوانن پەرەی پێ بدەن.